ئەم کوڕەم لە ڕێگەی فەیسبوکەوە ناسی، add ی بۆ ناردم. من کەم add ی فەیسبوک و شت وەرەگرم، بەڵام نازانم بە سوتفە و کوڕەم وەرگرت. ئیتر نامۆشتی نارد و ئەم شتانە بە ئاسایی قسەمانە کرد یەکەم جار. ئیتر وردە وردە بوو بە قسەکردنی ڕۆژانەمان، بوو بە ڕەفاقەت و ئەم شتانە. ئیتر داوای چونە دەرەوەی لێکردم، وتی حەزەکەم بوو بینم ڕووبەڕوو ئەم شتانە. یەکەم جار ڕسمم بۆ ناردبوو، داوای ڕسمی نەکردبووم، بینی بوومی. بەڵام لە دوایەوە داوای چونە دەرەوەی کرد، وتی با ڕووبەڕوو بوو بینم. تر لەوە ئیلاقەکە وردە وردە دروست بوو. باشە، چەند جارێک چوونە دەرەوەیان، چەند جار یەکتانە بینی ئاها بە تەنها هەردووکتان؟ وەڵی ناڵام یەکەم جار کاتێکمان بینی ئەوە یەکەم جار بوو. دوای فترێکی زۆر یەکمان نەبینی، دوای مانگێک و مانگونیەوە بوو دیسانەوە چوینەوە دەرەوە. تر لە دوای ئەو چونە دەرەوەی دوامەوە زوو زوو یەکمانە بینی. باشە، هەموو جارێک جارێ 2 هەفتە جارێکمانە بینی. هەموو جارێک کە یەکتانە بینی کاری نەشیاوتان ئەنجامەیە؟ لە سەرەتاکانانە، بەڵام ئیتر وردە وردە کاتەکە یەکمانە بینی بەڵێ. باشە، لەسەر داواکاری خۆت بوو، بەڕێکەوتن بوو، یان هەڕەشە و شتی لێ کردی بۆ ئەو کارە چی بوو؟ وەکو هەڕەشە و شت نا، یعنی بە ئارەزوی هەردووکمان بوو شتەکە نزیک بوونەوەکەمان، چونکە من لە مێشکی خۆمە دام نابوو کام کوڕە مارەمەکات، وتم خۆ هەر مارەمەکە قیچەکە، ئەوەی کە ئەمەوێت با لەگەڵ یا بیکەم. بۆ ئەو بابەتە دوا لە مێشکی خۆتا دانابوو، هیچی پێوتی بووی، وعدی پێیا بووی کە ئەسڵەن مارەتەکە؟ یەکەم جار نا، یەکەم جار ڕەفاقەت بوو شتەکەمان، بەڵام کە بوو بە ئیلاقە وتی من تۆم بۆ زەواجەوێت، با ئیلاقە دروستکەی ماوەیەک. لە دوای کە لە یەک تێگەیشتن و تەبیعەتی یەک شارەزا بوون یەمە داوەت، وتم دە باشە، یعنی ڕازی بووم بە شتەکەی. باشە، چۆن زانیت کە دووگیانی؟ نیشانەی چیت هەبوو؟ پێشتر تۆ دووگیان بووی؟ من کاتێک کە لەگەڵ مێردەکەما بووم ساڵێک بەیەکەوە بووین، دوایەوە کە جیا بووینەوە لەو ماوەیە نا حەملم نەبوو، چونکە ماوەکەی کەم بوو کە لەگەڵ مێردەکەما بووم. نیشانەکانی دووگیانیشم نەئەزانی، بەڵام ئەوەی کە خوێندبوومەوە بیستبووم ئەم شتانە، کاتێک کە ئەوە هەستم بە بێتاقەتێ کرد دڵم تێکەڵە هات، هەر لە خۆمەوە ترسەکەم لێ نیشت، وتم تۆ شتی وا هەبێت، ئیتر ڕۆشتم تێستم کرد. باشە، دوای چەندێک کە ئەم هەستەت بۆ دروست بوو ئینجا بڕیارت دا کە تێست بکەیت؟ وەڵی یەکەم جار شتەکانی ئاسایی بوو، بەڵام دوای وردە وردە کە لێ تون کردم و ماڵی شەوەمان هەستی پێ کردبوو، وتم با بڕۆم بیکەم بزانم ئەمە چیمە، نەخۆشیێکی ترمە یان حەملە. تر دەرکەوت کە حەملم هەیە. باشە. 6 هەفتە بوو حەملەکەم. باشە، یەکسەر کە بۆ کوڕەت وت چی پێوتی؟ هەر کاتێک کە زانیم حەملە ئێستا تەلەفۆنم بۆ کرد. باشە. وتم شتێکی وا هەیە، ئێستا تێستم کردووە کە حەملم هەیە 6 هەفتەی ئەمانە. وتی جا من چی بکەم؟ وتم یعنی چی تۆ چی بکەیت؟ خۆتە زانی هی تۆیە؟ وتی نەخێر شتی وا نییە، هی من نییە. وتم ئەخە من جگە لە تۆ لەگەڵ کەسی ترا نەبووم، خۆتە زانی پێش تۆش لەگەڵ تۆش لەگەڵ کەسی ترا نەبووم، کەوتە هی تۆیە. وتی نەخێر شتی وا نییە، ئەگەر هی منیش بێت ئەبێ بچی لە باری بەریت. وتم نەخێر شتی وا نابێ، من چۆن ئەو گوناحە گەورەیەکەم، ئەو ڕۆحێکە من چۆن لە ناویە بم؟ وتی کەیفی خۆتە، من خۆم ناکەم بە ساحێبی، ئیتر چی شێ لە دەست دێ بڕۆ بیکە. و تەلەفۆنەکەی داخستەوە بەسەرمە. یەکسەر تۆش سکاڵات لەسەری تۆمار کرد؟ بەڵێ، چونکە یەکەم جار کە تەلەفۆنەکەی داخستەوتم تووڕەیە، دوایی خۆی باشە بەسەرەکەم لە هەموو شوێنە بلۆکی کردم، بە هیچ نەوعێ نەمەتوانی پێی بگەم و قسەی لەگەڵا بکەم. منیش کە زانیم ئەوەی کردووە ڕێک چووم سکاڵام تۆمار کرد، چونکە سکم وردە وردە گەورەترە بوو. چووم سکاڵام تۆمار کرد، لەبەرەوە یەکەم وعدی درۆی بە منیا بوو کە وتی زەواجە لەگەڵاکەم، دووەمیش کە ئەم حەملەم هەیە خۆی بە ساحێبی نازانی. باشە، کاتێک کە سکاڵاشت کرد ئەوە هەر ئینکاریە کرد لەوەی کە ئەو مناڵە هی ئەو بێ؟ بەڵێ، ئێستا شەر ئینکاریەکات. باشە، ئاخر تۆ ئیتر دوای کە دادگا بڕیاریە کەوا لیژنە پێک بهێنرێت و پشکنینی تر بۆ تۆ بکەن و ئەوانە، دەرکەوتووە کە ئەمە مناڵ نییە و ئەم کوڕەش بێتاوان دەرچووە. کاتێک کە سکاڵەکەم تۆمار کرد و چوین بۆ مەحکەمە، مەحکەمە منی نەر بۆ لیژنەی طبی، لەوێ بە حساب وا دەرکەوتووە کە من حەملم نەبووە، ئەمە نەخۆشیەکە کە مەجموعەیە ئیلتیهابات و شت کۆ بێتەوە ئەم ئەوسانە دروست دەکات و هەر وەکو تقریبا نیشانەکانی حەملی هەیە. سکیشت گەورە بوو تۆ؟ بەڵێ گەورە بوو، بەڵام تر لە دوایەوە چارەسەریان بۆ کردم بە کورتاش لە ناویان برد؟ بەڵێ. باشە، تۆ یەکسەر قەناعەتت کرد کە وتیان ئەمە حەمل نییەوە بێ لە ناوی ببەیت و ئەوانە؟ یەکەم جار قەناعەتم ناکرد، بەڵام دوای کە دکتۆر قسەی لەگەڵا کردم نەخۆشیەکەی بۆ ڕوون کردمەوە، وتی ئەمە نەخۆشیە، ئەمە وایە، ئەمە وایە، تر قەناعەتم کرد. بەس من ئێستا شەر گومانێکم هەیە کە ئەوە حەمل بوو بێت، چونکە هەموو نیشانەکانی حەمل بوو کە تیا مابوو، بەڵام تێناگەم یعنی بۆچی ئەو قەرارەیان نییە. باشە، ئەگەر تۆ پێی بوتیتایە کە ئەمە حەملە لە ناوتە برد؟ بە دڵنیایی نا. ئێستا لێرەوە داواکاری چی؟ ئێستا contact ت لەگەڵ ئەو کوڕە عیلاقەت نەماوە؟ نا، هیچ بە هیچ نەوع پەیوەندیم نەماوە لەگەڵی. باشە، ئەتەوێت چی بڵێیت؟ یەکەم داواکاریم بەرامبەر پیاوە کاتێک کە لە کچێک نزیک کە بیتەوە ئەو بەرپرسیارەتی هەڵەگریت ئەبێ بەرپرسیارەتی ئەوەش هەڵگری کە لە دوایە تووشی هەر شتێ بێت ئەو کچە نەک لە دوایی کە پشتی تێ بکەی بەس بۆ ئارەزووەکە و بۆ خۆشیەکە لەگەڵ یا بیت و دوای پشتی تێ بکەی هیچ داواکاریەکی ترم نیە بەرامبەر ئافرەت چونکە ئافرەت کاتێک کە کەسێکی خۆشەوێ ئامادەی هەموو شتێکی لە پێناوە بکە ئەزانم غەڵەتە بەڵام ئەگەر ئەو مەسەلەن پیاو بواە پشتی لە من ناکرد لەو کاتێک کە من پێویستیم بەو. داواکاری ئەوەت لە ئافرەت نییە کە ئەوەنە خۆش بڕوا نەبن زوو تەسلیمی زۆر حاڵەت و بابەت نەبن؟ هەموو ئینسانە نابێ خۆش باوەڕ بێت بەڵام هیوادارم کە ئافرەتیش ئەونە بە زووی نەکەوتە ناو خۆشەویستیەوە بە تایبەتی ئەوانەی کە لە social media یە فەیسبوک و ئینستا و ئەمانە بە هیچ نەوعێ ڕاست نین هیچ نەوعێ تەنانەت زەواجیش لەگەڵ ئەو کەسانەیە بکەی نەتیجەی نابێت هەر لە دوای جیابیتەوە لەگەڵیانە. بۆیە هەر خۆ تووشی ئەو شتە نەکەیت add ی کەسێکی بێگانە وەربگریت.